زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، فێربوون بۆ کارپێکردن. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی زانکۆیەکی حکومییە و لەژێر چەتری وەزارەتی خوێندنی باڵا و توێژینەوەی زانستی حکوومەتی هەرێمی کوردستانە. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی ئەندامە لە یەکێتی زانکۆکانی وڵاتانی عەرەبی و یەکێتی زانکۆکانی جیهان یونسکۆ. زانکۆ دەکەوێتە پارێزگای سلێمانی پایتەختی ڕۆشنبیری هەرێمی کوردستان و لە 67 بەشی زانستی پێکهاتووە کە بەسەر پێنج کۆلێجی تەکنیکی و هەشت پەیمانگای تەکنیکیدا دابەش بوون. کۆنترین پەیمانگا لە هەرێمی کوردستان پەیمانگای تەکنیکی سلێمانییە کە لە ساڵی 1973 دامەزراوە و سەر بە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانییە. پێشتر و لە ساڵی 1996 ئەم زانکۆیە ناوی دەستەی پەیمانگا تەکنیکییەکان بووە، ساڵی 2003 بووە بە دەستەی خوێندنی تەکنیکی سلێمانی و دواتر و لە چواری چواری 2012 بووە بە زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کار دەکات بۆ ئەوەی خوێندنی باڵا لە کوردستان نزیکتر بێت لە بازاڕی کار و وەڵامدەرەوەی پێداویستییەکانی کەرتی گشتی و تایبەت بێت. وەک زانکۆیەکی تەکنیکی و پراکتیکی، زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی کادری تەکنیکی پسپۆڕ و شارەزا لە بوارە جیاوازەکاندا پەروەردە دەکات لەسەر ئاستی دبلۆمی تەکنیکی و بەکالۆریۆس و ماستەر و دکتۆرا. پسپۆڕییە سەرەکییەکانی زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بریتین لە، ئەندازیاری، تەندروستی و پزیشکی، کارگێڕی و میدیا، کشتوکاڵی، زانستی کۆمپیوتەر و تەکنەلۆجیای زانیاری. زانکۆ خاوەنی ستافێکی زانستی ئاست بەرزە بە جۆرێک ستافی وانەبێژەکانی لە کۆلێج و پەیمانگا تەکنیکیەکاندا بریتین لە 565 وانەبێژ لە هەڵگرانی نازناوی زانستی خاوەن بڕوانامەی دکتۆرا و ماستەر و دبلۆمی باڵا و بەکالۆریۆس و هەروەها ژمارەی وانەبێژی دەرەکی زیاتر لە 250 وانەبێژە بۆ ساڵی 2016 2017. ژمارەی هۆڵی وانەوتنەوە بریتییە لە 181 هۆڵ و ژمارەی وەرشە و تاقیگە زانستییەکانیش بریتین لە 120 تاقیگە و 53 تاقیگەی کۆمپیوتەر کە بە شێوازی زانستی پێشکەوتوو لە زانکۆ و پەیمانگاکاندا بوونیان هەیە. زانکۆ خزمەتگوزاری بەشی ناوخۆیی بۆ خوێندکاران ئامادە کردووە و ژمارەی ژوورەکانی 1063 ژوورن بە شێوەیەکی تەندروست و ژمارەیەکی زۆر لە خوێندکاران لە بەشی ناوخۆیی تایبەت بە زانکۆ دەمێننەوە کە ژمارەیان 4370 خوێندکارە. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە پێنج کۆلێج و هەشت پەیمانگای تەکنیکی پێکهاتووە کە هەریەکەیان ماڵپەری تایبەت بە خۆی هەیە. کۆلێجە تەکنیکیەکان ئەمانیش لە پێنج کۆلێج پێکهاتوون و بریتین لە، کۆلێجی تەکنیکی کارگێڕی، کۆلێجی تەکنیکی تەندروستی، کۆلێجی تەکنیکی ئەندازیاری، کۆلێجی تەکنیکی زانستە پراکتیکیەکان، کۆلێجی تەکنیکی ئینفۆرماتیک. پەیمانگا تەکنیکیەکانیش لە هەشت پەیمانگا پێکهاتوون و بریتین لە، پەیمانگای تەکنیکی سلێمانی، پەیمانگای تەکنیکی کەلار، پەیمانگای تەکنیکی چەمچەماڵ، پەیمانگای تەکنیکی هەڵەبجە، پەیمانگای زانستی کۆمپیوتەر، پەیمانگای تەکنیکی دوکان، پەیمانگای تەکنیکی دەربەندیخان، پەیمانگای تەکنیکی بەکرەجۆ. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی بەردەوام لە هەوڵی پێشخستنی ئاستی زانکۆ و مامۆستایان و فەرمانبەرانیدایە، بە جۆرێک لە ئێستادا لە سەرۆکایەتی زانکۆ سەنتەری نێودەوڵەتی زمانی ئینگلیزی هەیە کە تاکە سەنتەرە لە هەرێمی کوردستاندا کە دەتوانێت بە پێی ئەو ڕێکەوتنەی لەگەڵ بریتش کاونسڵ هەیەتی بە فەرمی خول و تاقیکردنەوەی ئایڵتس ی نێودەوڵەتی ئەنجام بدات ئەمە جگە لەوەی دەتوانێ بڕوانامەی ئاپتیس ببەخشێت. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە ڕووی ڕانکی نیشتیمانی و جیهانیەوە زۆر پێشکەوتنی بەخۆیەوە بینیوە بە بەراورد لە ڕۆژی دروستبوونیەوە لە ساڵی 2012 ەوە بە جۆرێک لە ماوەی دوو ساڵدا لە نێوان 2015 تا 2017 پێشی زیاتر لە 10,000 زانکۆ کەوتووە لەسەر ئاستی جیهان بەپێی داتای ویبمەترێکس. لەسەر ئاستی هەرێمی کوردستانیش نۆهەمین زانکۆیە لە کۆی 31 زانکۆی حکومی و تایبەت و لەسەر ئاستی عێراقدا 29مین زانکۆیە لە کۆی 76 زانکۆ کە لە وێبمەترێکسدا تۆمار کراوە. ئەمە سەرەڕای پێشکەوتنی بەرچاوی زانکۆ لەسەر ئاستی ڕانکی نیشتیمانی زانکۆکانی کوردستان کە ساڵانە ڕادەگەینرێت لە مانگی سێپتەمبەردا. لە ڕووی بە ئەلیکترۆنیکردنی زانکۆ و دابینکردنی خزمەتگوزاری ئەلیکترۆنی بۆ خوێندکاران و مامۆستایان و فەرمانبەران، بەڕێوەبەرایەتی تەکنەلۆجیای زانیاری زانکۆ لە بەرواری دروستبوونیەوە خزمەتگوزاری تەواوی ئیمەیڵ و سیستمی فێرکردنی ئەلیکترۆنی بۆ خوێندکاران و مامۆستایان ئامادەکردووە لە ڕێگەی ماڵپەڕی نوێی زانکۆوە. ئامادەکردنی پەیجی تایبەت بە گشت کۆلێج و پەیمانگاکان و تۆماری هەموو دەرچوانی زانکۆ، Alumni، لە ساڵی 1993 وە تا ئێستا. خوێندنی باڵا، ماستەر و دکتۆرا، لە زانکۆ لە ساڵی 2014 وە کراوەتەوە و لە ئێستادا خوێندنی ماستەر لە بوارەکانی تەندروستی گشتی و ئەندازیاری گەیاندن و ئەندازیاری بەرهەمێنان و کانزاکان و ئەندازیاری پلانسازی و تەلارسازی شار و ئەندازیاری زانستی خۆراک و تەکنیکی میدیا و تەکنەلۆجیای زانیاری خوێندکاری وەرگرتووە و لە خوێندنی دکتۆراش بواری زانستی کۆمپیوتەر. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە مانگی شەشی 2016 وە خاوەنی گۆڤارێکی زانستی مەحکەمە بە ناونیشانی گۆڤاری توێژینەوەی کارێکی کوردستان کە ساڵانە دوو چاپی بڵاو دەکرێتەوە و پێشکەشکردنی توێژینەوە تەنها بە ئۆنلاینە کە لەلایەن ستافێکی شارەزاوە هەڵسەنگاندنی بۆ دەکرێت و پاشان بڵاو دەکرێتەوە. گۆڤاری ئاماژەپێدراو بە فەرمی لەلایەن وەزارەتی خوێندنی باڵاوە ڕێگەی پێدراوە و لەلایەن لیژنەی ڕانکی نیشتیمانی زانکۆکانی کوردستانەوە پەسەندکراوە. هەروەها زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی لە ئێستادا ڕێکەوتننامەی لێکتێگەیشتنی لەگەڵ 43 زانکۆی ناوخۆیی و دەرەوەی هەرێمی کوردستان و ناوەندی ئەکادیمی و زانستی ناوەوە و دەرەوەی هەرێمی کوردستان هەیە و زۆربەی ئەو ڕێکەوتننامانەش لە ئێستادا چوونەتە بواری جێبەجێکردنەوە. زانکۆی پۆلیتەکنیکی سلێمانی، فێربوون بۆ کارپێکردن.